یاساکە یاسای دەستەی ژمارەی 4/2010 پێمان باش بوو کەوە بۆردێک دانێن تەنها لە بۆ کێشەکان و ئەزموی پێکەوە ژیان لە هەرێمی کوردستان بۆ ئەوەی مڕادزعایەکی تەواو پێداچوونەوەیەکی باش بکەین بە یاساکان ئەوانەی کە پەیوەندی دایرەکتیان هەیە بە پێکهاتەکان بە کەمینەکان لە هەرێمی کوردستان. تاکو ئەگەر بزانین ئەو یاسایانە پێویستیان بە هەموارکردنەوەیە، ئێمەش اقتراحی خۆمان بدەین بە پەرلەمان و لایەنی پەیوەندیدار بۆ ئەوەی ئەزموی پێکەوە ژیان لە هەرێمی کوردستان ببیتە ئەزمونێکی زۆر نمونەیی لە هەموو منتەقی میدل ئیست بۆ هەموو ئەو کار و چاڵاکیانەکەوە وەکن کە تێکهاتەکانی هەرێمی کوردستان ئەو جەنەتەوەیی بی ئاینی بی زمانەوانی بی مەذهەبی بی زیاتر نزیکی یەکتر بن، زیاتر لە یەکتر تێبگەن، زیاتر ئێمە باوەڕی تەواومان هەبێت کە هەمومان هاوڵاتی ئەو هەرێمین، هاوڵاتی ئەو وڵاتین و هەمان ماف و ئەرکمان هەیە ئەگەریش لە نەتەوەیەکی بچووک بین یان نەتەوەی گەورە بین.